امکاتان باش من سامان بشارتیم دیداری که تایبەت لەگەڵ نووسەر و توێژەر لە بواری ئاینی مەریوان هەڵەبجەیی ئەنجام دەدەم. البته ئەم دیدارە زۆر تایبەتە، هەروەها ئەتوانم بڵێم دوای چەند ساڵ دابڕان هەم لە هەرێمی کوردستان هەم لە میدیاکانی هەرێمی کوردستان ئەتوانم بڵێم بۆ یەکەمین جارە دیدارێکی لەم شێوەیە ئەنجام دەدا بە خۆشحاڵیەوە لە تۆڕی میدیایی ئێستا. هەر لای زۆربەشتان ینی ئاشنان بە کاک مەریوان هەڵەبجەیی هەم لە ڕووی فکر هەم لە ڕووی کەسایەتی خۆی، بەس من هەندێک زانیاری کە لەو بوارەی خۆی کە کاری کردووە دەیخەمە ڕوو. کاک مەریوان نووسەر و توێژەران لە بواری ئاینی شانزە کتێبیە کە ینی توانم بڵێم زیاتر لە شانزە کتێبیە کە لە بوارەکانی هەم ئاین هەم بوارەکانی دیکەی کۆمەڵایەتی نووسیوێتی. ئێستاش وەکو خۆی دەڵێ دوو کتێبی ئامادەیە بۆ چاپکردن، ئەویشار لە هەمان بواردا لە سەرەتای گفتوگۆکەمانە سەبارەت بە گەڕانەوەکەی و هەروەها ئەنجام نەدانی دیبێتەکە گفتوگۆ لەگەڵ بەڕێز کاک مەریوانەکەم. زۆر سپاس بۆ ئەو دەرفەتە کە بە ئێمە دیا، سپاس بۆ ئامادەبوونت. بۆچی دیبێتەکەی نێوان جەناب و مامۆسا عەبدوڵەتیف سەلەفی ئەنجام نەدرا؟ سپاس کاک سامان، سپاس بۆ میوانداریە جوانە، سپاس بۆ تۆڕی میدیایی ئێستا. دەستان خۆش بێت، ڕچەشکێن بوون لەم بوارەدا بە بیوێریەوە ئەم چاپێکوتنە لەگەڵ من سازەکەم. دەستان خۆش بێت. ڕاستی ئەو دیبێتە دوو شێوازی هەڵگرت، من نەمزانی بۆ من یەکەم جار وا هەستم کرد کە بەڕاستی ئەمە دیبێتە و کەسێکی ڕابەری سەلەفیەکان و هەندێک وەکو مەدخەلیەکان ناوی دەبن، یەکێکە لە قوتبەکانی خیتابی ئیسلامی لە ناو باشووری کوردستان و کەسێکە لە ڕقعی فکری ئیسلامیە لە ناو کوردستانە جێگە و مەکانەتی خۆی هەبوو. من قسە لەسەر ڕابردووی ئەو ناکەم بە هیچ شێوەیەک، بەڵام قسەم لەسەر ئەوە بوو کە بۆ خۆی هات ئیعلانی کردبوو لە کەناڵەکەی خۆیە و کە ئامادەیە تەحەدای من بکات. ئەگەرچی من بڕوام بە وشەی تەحەدا ئەو شتانە نییە و بڕوام بە دیالۆکەیە و لە دیالۆکە تەحەدانیە، لە دیالۆکە دۆڕاندن و سەرکەوتن و ئەو شتانە نییە. بەڵام هەر قوبۆڵم کردوەتم قەشێکە ئەمە بەڕاستی ئەمە بۆی بیسترمێنم بۆ هەموو خەڵکێک کە ئێمە بڕوامە مە دیالۆکەیە و ئێمە تەنا کەسانی نین لە پشتی کۆمپیوتەرەوە دابنیشین. بۆیە تەحەداکەم قبول کرد. ئەو هات مەرجی ئەوەی دانا کە من ئەبێت لە ماوەی دە ڕۆژدا بگەڕێمەوە بۆ کوردستان. ئەمەش بارقورسێکی زۆری بۆ من دروست کرد بە تایبەتی لەم کاتدا کە پەتای کۆرۆنا بەرڵاو بوو، هیچێک لە ئەوروپا بژی زۆر ناڕەحەتە لە ماوەی دە ڕۆژدا بتوانێت خۆی کۆبکاتەوە. بەڵام من ئەوەم هەر قبول کرد. مەجی تری دانا لەسەرم کە من نابێ هیچ هۆکارێکی تەکنۆلۆژی یاخود هیچ سەرچاوەیەکی زانستی لەگەڵ خۆم لە ناو دیبێتەکە تا ئامادە بکەم، وەکو کۆمپیوتەر و مۆبایل و کتێب و تەنانە حەدیسەکان، تەنانە بۆ کتێبێکی وەکو قورئانیش بۆم نەبێت لەو دیبێتەدا لەگەڵ خۆم ئامادەی بکەم. ئەمەش لەگەڵ ڕوتی ئەکادیمیەتی دیبەیتەکە نە ئەگونجا، چونکە هیچ شتێک هیچ بابەتێک بە بە سەرچاوەی زانستی گونجاو نییە، لۆژیکی نییە. بەڵام تۆواز هەمووانت قبول کرد، هەمووییم قبول کردووە، هەمووییم بڵاو کردوەتەوە و زۆر کەسیش ئەوازانێ. یعنی تەنانەت پێم وت ئامادەم بە کراس و بیجامەیە کۆ بێم ئامکەین، بەڵام تکام لێکرد خۆی لە هەندێک شت بپارێزێت ئێمە دیالۆگەکەین. پێم بە ڤیدۆ بڵاوم کرد، داوام لێ کرد کە لەگەڵ دکتۆرە ببینی نمونەیەکی جوانی دیالۆگ لە کوردستانە بۆ یەکەمین جار لە نێوان دوو کەسی ناسراودا لە باشووری کوردستان. ئەتوانم لەم لەناو هەموو کوردیشدا بێن دیبێتێکی ئەقلانی زانستی ئەکادیمی پێششکەین، هەم خەڵک بزانێت دیبێت کردن چۆنە و هەم بزانن دیالۆک و گفتوگۆ چۆنە و داوام لە کردبیر لە دۆڕاندن و سەرکەوتن نەکاتەوە. بەڵام ئەو زوو زوو کۆمەڵێک وشەی دۆڕاندن و ئەوانی بەکارێنە. دواتر و کەزانی ئەوە بوو تەلەڤیزیۆنی ڕووداویش هاتە سەرخەت، بەڵام بۆ خۆی دانیشی پیانە کە ئیعلانی کردبوو پاشەکشەی کرد بێ ئەوە دوایی دانی پیانە کە ئەمە هەڵەیەک بوو بە سەریا تێپەڕیوە، بەڵام کە پاشەکشەی کردەوە بۆ تەلویزیۆنی ڕووداویش پاشەکشیان کرد. دواتر کە دان بە هەڵی خۆیان ئەنێ سوودی نابێ. بەڵام ئێوە بەڕێسانە کوتۆڕی میدیایی ئێستا هاتنە ئامادەی خۆتان داندەبڕی
من لماوي يكا جميرة براسي يكسر والامي ايوام داية نربو قساقين جناب ديما قسم على قبرز موسى عبداللطيف يشكر كوشتي اگر كاقمريال رازي بي اما رازين كاد من ايوا ديبتاكا بري وبرن او بو من قسم لغا جناب يشكر جناب يشت هر رازي بوي بلام دواتر بو يعني قيشتو آستي كأصلا هد نكري من پیام دلایمنو و او پرسیاره بر راستی قبل خوی بکره من با من به وجدانی اسبیم لری فکری او لری درونی او بین من بلام زور با صراحتن او اندی من هستم پیکر به اوی خلق دیب کرد دود دو لاینی لاینی که ان با همون کسی چسبیان را سلمیان را که من آماده بوم با او دی بیتا تنانه تنها گرانوام لنروی جواب و ناو خلقی که با رفسان گمانی با کتوات بیتو با هرمی کسان فعلا او ريدا ومن شمل بردمي مزغوتي بهشتا او تصويري كي فيديو يمكن وبلاوم كردوا وتناند او احترامي ميوانداري من شي نغير چاي كي لك انا تلجمار تلفون بونارد تلفوني بونا كردم امل لا يكن اوصل من درك من امادي او دي بيتم لا يكي تري او براستي من منك او كاكسا منظور بصراحه نلم الرنگ امز بلین مریوان حالب جایی زیاده روی دکاد لو بابت دا هر بو شی خویان که الان تحدا من اما برواما با تحدانیا برواما با دیالوکیا بلان بکار هنانوی او شی بو خویان که الان تحدا او من دلنیاتا کمو تحدای هرچی بانخوازی دیاری کردستانی ای کم نکمو کسی البته من مبسم لا بانخواز دیارکانا تحدای هر همیانکم و آمادم نگی که کن دکسیان دابنیشن من دي بيتي عن نقلابكم نك دكتور عبدالرتيف بس انبت شي يعني تو مت معنى شي لا يخوتو دروس كردو كقناعاتك تحداك كبرامبر يعني بو نمونا قفتو قوب كي لسر عيني اسلام بلا او زور راسا هميشا فكرو زانست هميشا تيرواني اكاديمي بو بابتا كان بسر دنيا خيالات و خرافتا سركوه من لزانستا لديالوك أقلاني دا ترسو قمانو پاشكشيو أوشتانا نيا كاتك ام دي جورة دي بيتانا دروس تكريت اما ارگومنتي خوما ماهنه دوكومنتي خوما ماهنه بلغاكان باشكراو بروني نشانه دين بلام اوان شتيكيان نيا وكو بلغا دار هموي پاياكاني دين و پاياكاني دنياي افسان و خيالات و خرافات لسر کمالک بابت وسط او لسر کمالک پایی هست که توانای سلمان دینی اکادمی او بابت آن نیا. آوان لسر کمالک شخص آکن نتوانن بلگی زانستی بخن رو که امشت ام تو ام بیشونیان ام چیرو کیان ام بابت آن سلمان راوا راس و درسته بپی بالگنامید اکادمی که ام بلگی بالگنامی نامیند. ترسك جورك لداشكاني دروني إحباتي دروني لا أوان دروس سبيت كأم بيوري أمان نبي ما شبوني يا كاك مريان يعني لا أوان بون منا أو كهيا قرآن حديثة كاني في غمبرة كمانا بلغي كي حشعال نقرن بوي كبنا ما كان إسلامي لسر بنياد نرا يعني تو چون تو هنقص لسر نادروسي أمان بكي يعيش بالبش بما يا بون منا أما روبروي جناب تكاتوا ام بوچونی تو پرسیاری زور کسا و بوچونی زور کسا دکرا عبداللطیف ام دیبیتی قبول بکرده بو اوی اما بسلمینین آیا راستا آیا ام بلگنامانی اوان ام سرچاو سرکانی اوان کبریتی لا قرآن و لا مجوکان که حدیث صحیح اوانی براست او کاریزمایی او روکش اوین خیالی او تابلوی هیا که اوان کشاویان و بری خلکی آدن و لمزگو تکانا یا خود مانای تر وی نیتری هیا اولا دی بیتکا درکوت ابو او بو او زوزور باشتر بو سرطای بیو تایمنم دی بیتناکم بلام که کردی و او دنیا مرجشی لسر من دانا و من همیم قبول کرد باشترین وابو بو او بی کاد بو او هیچ نبه ولامی او گنجانی خوی بدایتو که ام جور پرساری لای بررسی درست کردو لدیبتا بو مایت ولام باشه چک لقصکانی اوان او بو که دوی روکدوش یعنی اما بلاو مان کردو او بو که تو جناب سکایتید با موسى عبداللطیف کردو سکایتید با پیغمبری خدا کردو که و آمادنیه لگه کسی کیوا دانش که سکایتی با مقدسات و با کسایتی او بکن یعنی با کارک گشته و ایو قصو یعنی لدیبیت که زانستو بیا بشرجنی و قصی ناشینتن با مقدسات یک رو کسایتی یکتی
سرتا من حزكم بودس فيبكم أو مسألة بابتي ويك أو جواي أما سكاتي كين بنماي كينيا أما سكاتي بدين ناكين أما كيشما نقول هيج مسلمان كاني وكيشش ما نقول خدي آين دانية أما رخنا جرين بلام أوان لبي والله ميدا لبلام برخنا كاني أما بيد دنكن حسب نقصك إن والله مدانا والدين أم باسا وده إنه كجواي أما سكاتي دكين يجيك راستا يجيك لمرجكاني دكتور عبد اللطيف أوبو كمن سكاتي بإسلام نكم ومن بفيدو بلا أمكر وتم زور سباستكم ومن بيمانت أدامي بهيج شيء ويك سكاتي نكم كم ترين وشي زبر كم ترين وشي استفزاز برامبرد بكارني أنا بلان بودوا لدواء ساعة كانت ورجة نا أجر بقرينه دوكومنت كان ماون تماشي بلا أكرا وكاني أو أمكن تماشي بلا أكرا وكاني ممكن يا كم زاد زور بشوي كي زور هادي أنا أتمنى بشوي بلام أو هاد ل ل ل لفيديو كان يا باسي خزاني من دكات باسي خشكي من دكات باسي دايكي من دكات منطقين أبو وأخل شيء كي أخلاقي نية براسي إما أبو أيام لا أسي كسياتي دور كوتيناتو إما باسي فكر دكين وبهربون منا بوزانياري همو أو برزاني كاسم من جوان لمنا کسی خانمی که آن هنر ول شوشر می ده بلای آن کرد و تو ام خانم علی من خوشی می روان حالا بجی مو دایکم زور خرابه این لگر دایک ما زور خراب و می روان حالا بجی برای لیدا و زندانی کرد و چی کرد و من ام خانم نه ناسم اون چند دین جرب لام کرد و تو که ام خانم کیه من خوشی من نیا و اوشی ام امی بود روس کردم یه سر لزندانه لسر اوشتا لسر کمالش تیتر و شکایتی لکره وتحقيقي لكرا وسجن كرا وسلسشتي تري نوصل سجن لزندانا بلام للاي ام دكتور عبد اللطيف او انشي وكو ام بيركانو هيشتا ام خيالاتا ام بختانو ام دوانشتا وكو حقيقته تماشا كري هاد لنا لاي بكاباسي اميكر امام برا اميك خالي سيمان هرز زوغرنجيتي او مرجي نبو لسر منك وكو برزت او اما جي بي دي او مرجي لسر او ابو لدي بيت كدا يا ما هيش كامك ما سكاتي نكاين بتايبتي من كسكاتي باسلام وقران ومحمد واخوانكم اي اخي خو دي بيتك نكرا او هذا وصلتاي قفتك وكان يا ابو بلا ما ويك دوائي كغواتي تشيا چون ناو ام جیان تایبتیه بو که هم لسه جیانی تو هم لسه جیانی او دواته توش جارک لسه جارکان که رد فعل که تی تا سر و جلاتی جیانی او بل هم بو چی یعنی اما بیتا رنگ پرسیاریش لای من یعنی جنابت بو چی اصلا جوابی اما تیایا یعنی واد لی بکرده بو تا هرچند بانمونه لسه کساتی من قصد که بل هم قصد نکرده یا تصورت نه اکری یعنی دی بیت که هر بکری یعنی بغات واسطه نه به پی اویکه او چوا شکرکان بلاو کرد او گوایا یتم من نایکم دوای بوسکی سری او دوای جاره کی تر ل پوسی کی تر ات کلی کر بلاوی کرد او بو خیدانی پیانه اما به وتی گیشتم که ام کس نای بیکات و بوش کاندنی منه من استش بشایتی هموتان من ل کردستانم کاکسامن تا یک هفته تریش لبلاو بونوی ام برنامه من نازانم که بلاو یک بیتو رنگ راست و خوب نازانم لبلاو بونوی حتی کو یک هفته من اسش آماده او دی بیتم اگر شاید اما دی بیت کن اگر ما بابت که دی بیتا بلام او وای نکل لگل من اسش او دکتر عبداللطیف پاری بلیتی تیارکی من قرزاره اليوم تيارم قلت ما بس دي بي داتو متوا حتى كو او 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 هي شيء نكر دسر خانه واده كيمن من هجرت فعلي كي ناشا يستمن وزور بشو كي حتى توما تبردم مزكو تكشي كم تين سكايات بيان كدوا باش هو كتو والله يا خوشكي من بو يا ام قسانه دور بو ولا راستي اصلا بو والله متيايو من حزناكم لسر ام بابتا تنها یک دیار بلم بو زیاتر خویله نیه لیره نیه تا نه من اما جا کم زانی چی بکر بلام من بنتم لیه کرم بسته که کات یک من رخنه لا من تو رخنه لا من اگری لسر بابتی که فکری دی بی دینی بی معرفی بی زانسی بی ارچه بی بلام که دواتر من هاتم لبرانبر ام رخنه تو دا خستام قسم لسر کسایتی تو کرد قسم لسر بابتی اخلاقی و ادبی تو کرد دو معنی هیچ معنی که ترسیم حال نگری یک کمیان اوه من بتشکینم
کەسایەتی تۆ بشکێنم لەو بارەدا دووهەمیان بەو شکاندنی کەسایەتی ڕەوایەتی بم بخۆم کە ئینسحاب بکەم لەو کاریکە من وەڵام بدنەدەمەوە. بەڵام ئەگەر من بۆ خۆم بەڕاستی خاوەنی وەڵامی ڕخنەکانی تۆ بم، حەز بەم نەقسە ناکەم کە من بێم هێرش بکەم بەسەر کەسایەتی تۆ بە شێوەیەکی زۆر ئاسایی، نەپێویستیم بە هاوارە، نەپێویستیم بە جوێندانە، نەپێویستیم بە قسەکردن لەسەر ژیانی کەسایەتی تۆ بە شێوەیەکی زۆر ئەکادیمی دانیشتم قسە دەدەن وەڵامی ڕخنەکانتە. ئەن تۆ تەوە بڵێی کە ئەوە هۆکارێک بوو بۆ ئەوەی کە لە دیبێتەکە بکشێتەوە لە سەد من بێ گومانم لەو شتە نییە شتەکە بگاتەوە ئاستا. بەڵگەکان ماون، بابەتەکان بە پۆستەکان ماون، هەر کەسێ ئێوێت بێلایەنانە لێ کۆڵنەوەی تیابکە سێری کاژمێر و سەعات و شتەکان بکات و هەریان سنگێنێت. زۆر باشە. ئەمەی بێمەسەر و پرسیارە سەرچاوی ڕخنی ئاینی لە ناو کووردا مێژووەکەی بۆ کەی دەگەڕێتەوە؟ ئەگەر جای بکەنەوە بۆ دوو حاڵەتی جیان لە باری کۆمەڵایەتی و کەلتوری و فەرهەنگیەوە، یەکێکیشان لە باری ڕۆشنبیریەوەکەوە. هیچ قسێکی تیا نییە کە ئەتوانین بڵێن وەکو ئیبراز خەڵک هەبوون، نووسران هەبوون، ڕخنەگران هەبوون، بەڵام کە ئیبراز ببێت ئاوا لە هەموو کوردستانە دەنگ بداتەوە لە تیرۆکردنی نووسری ناودار و تێکۆشەری لە بوارەدا مامۆستای هەمومان عەبدولخالق مەعروف بوو، کتێبێکی نووسی بە ناوی ئەدەمیزاد لە کۆمەڵی کوردەواریدا لەسەر ئەو کتێبە تیرۆرکرا لەو بوارەدا. بەڵام ئەگەر ئێمە بڵێن ڕخنە وەکو بابەتێکی وەکو کولتوریە گۆری بگرین ڕخنە بێتە ئاراوە، من پێم وابێت خانمان لە پێش هەموو ڕێگەزەکانی تر، پێش هەموو ڕۆشنبیرەکانی تر، پێش هەموو هونەرمەندان و زۆر کۆنیشە ڕوبەڕووی دین بوونەتەوە ڕخنەیان گرتووە. ئەویش بەوەی کە لەگەڵیان نەگونجاون بەرامبەری وەستاونەتەوە بەو دەلیلەی کە چەندەها خانم کوژراون سووتێنراون ئەخرەوە چێتە چوارچێوەی خانەی ڕخنەگرتن لاین ئەچێتە چوارچێوەی لەگەڵ سلوکی ئاینە نەگونجاون. ئەخر تۆ شتێک قوبڵ ناکەیت و بەرامبەری ئەوسی تۆ لە بەرامبەری تۆ ئەو کوژرەی ئیتر ئەم کەسە ئایا نووسەر نیە ناتوانێت، هوندەرمەند نیە نەیتوانیوە، بەڵام بە هەڵوێستی خۆی توانێتی ئەم ڕخنە ڕخنەگرتن چییە؟ ڕخنەگرتن قوبڵ نەکردنی ئەو بابەتەیە کە لەسەر تۆ فەرزەکرێ یان لەسەر تۆ ئەبێتە بابەت، تۆ قسە لەسەر ئەماکەی. ئەوان پیان وابوو کە قسەکردن لەسەر ئەم بابەتە حساسیەتی خۆی کاریزمایی خۆی هەیە و بۆ کەس نییە لەسەر مەسلەی دین و خوداوە پێغەمبەر و قورئان قسە بکە. هەر زۆر بە زووی دەم کوتیان کردوون خانەم پێی خۆش بۆ چێتە دەرەوە، خانمی پێی خۆش بۆ ئازاد وێ، خانمی پێی خۆش بۆ بە ئارزی خۆی پۆشاک ببەستێ، خانم پێی خۆش بۆ دەوری هەبێرە ناو کۆمەلگاکانە. بەڵام ئەمان هاتوون لە حەمامە سووتان دنیوانن دوایوی توانە پەرمێزی بەسەرا تەقیوەتەوە، بردوانن لە دەشتەکانە خنکانیانن لە وتیانە ون بووە. ئەمانان بن خەماخەچێ بەدینوەگە حەقی بەس نەریتی کۆمەڵایەتیەوە نییە زیاتر، یاتوانین بڵێن دین نەریتی کۆمەڵایەتی دروستەکە؟ دین لە بەرهەمی نەرێتە کۆمەڵایەتیەکانە، بەڵام کە کاتێک کە دین دێتە ناو کۆمەلگاوە و ئەبێتە کولتور لە ناو خەڵکەکە و ئەبێتە پەروەردە لە ناو سیستەمی پەروەردا ڕەنگ ئەداتەوە، ئەو کاتە کولتور دینە، دین کولتورە، تێکەڵەیەک هەیە کەس ناتوانێت جێ بکاتەوە. بە بەڵگەی ئەوەی تەواوی ئەو کوشتن و بڕین و وێنە ناشیرینانی کە لەناو کۆمەلگاکەمانە هەن و خەڵک پێی وایە ئەمە پەیوەندی بە کولتوریەوە هەیە، بە پێچەوانەوە دەقێک هەیە لە ناو ئیسلامە کە ڕەوایەتی بەو کارانە ئەتات. بەڕاستی لە بەرنمێکی ئاوادا من ناتوانم چەندین نمونە بێنمەوە، بەڵام بۆن هەر کوشتنی ژنان لەسەر شەرەف دەقی لەسرە، ڕژمکردن دەقی لەسرە، لە ماڵ نەچێتە دەرەوە چێتە سوواچەوەی زیناکردنەوە. ئەمان هەمووی دەقی دینین لە نەریتە کۆمەڵاتەکەی سەریکەی هەر شتێکی ئێمە نەریتی کۆمەڵایەتیمان نییە، هەر هەمووی لە ئەنجامی پرۆسی کۆمەڵایەتی دەقەکانی دینە وەرگیراوە. هیچ باشامەی تۆ ئەیکە ئەچێتە چوارچێوەی خانەی ڕخنەگرتن لە ئاینەوە بە دووشت وەڵامی ئەبەمە. من پێم وایە لە ڕووی زانستیەوە ئەگەر وەڵامێکت بەمێ، هێشتا ئێمە نەچوونێتە قۆناغی ڕخنەگرتنەوە لە ئیسلام. من پێم وایە بەپێی ئەو تەجروبە و ئەزمونەی کە من هەمە، هێشتا ئێمە لە قۆناغی ئاینناسی داین.
ئێمە بەرنامەکانمان نووسینەکانمان ئەوەیە کە کۆمەڵێک دقێ هێنین ئەیکەینە کوردی و باسی دەکەین کە ئەمە ڕاستیەکەیەتی ئەوە وایە. زۆر جار زۆر شت هەیە پۆستێک ئەەکەین ڕوومان نایەت دقەکەیکو خۆی بنووسینەوە بە بۆشایی جێ هەڵین داوا لە مسلمانە بە ڕێزەکانەکەین خۆیان بچەنجی خۆیان بدەن. ئەگەر ئێمە بچینە قۆناغی ڕەخنەگرتنەوە جۆرێکی ترەبێ، بەڵام هەر ئەمە وای لە ئێمە کردووە کە ئێمە جۆرێک لە جۆرەکان ڕوبەڕووی کۆمەڵێک هەرس و کەوت و کاردانەوەی دینی ببین. بۆ نمونە کەسانێکەکان ڕەنگە سۆ پرسیارم لێ بکەی ئەو خەڵکە ئیماندارە. من ێساویستم بێمەسەرەوە، یعنی منە میز بڵێم تۆ کەسانێکت هەیە لە ناو کۆمەلگا مسلمانن، هیچ کێشەی کشان بۆ کۆمەلگا نییە ممارەسەی کاری مسلمانێتی خۆیانەکەن، یعنی تاوانیان چییە کە تۆی دینەکەیان لە بەرچاو لە بینی دووکەوانە ئەوی کە خەڵکە ناشرینەکەی ڕەخنە لە مقدەساتیانەکری کە قورئانە کە پێغەمبەرە تێگەی، یعنی تۆ ئەتەوێت بەمە ینی چییان پێ بڵێیت؟ کاک سامان، ئەگەر پیاوێک بڵین نەخۆشت کە کەسێکی بەتەمەە نەخۆشە، باوانی ئێمە دایانی ئێمە نەخۆشە لە جێگا کەوتون، بەڕاستیەوە ئەدەبێکی جوان و ئەخلاقێکی جوان نییە من بچم بۆ لای ئەم کەسە بڵێم ئاینی ئیسلام هەڵێ، ئاینی ئیسلام خالقی نییە، خودایی نییە و من بێم ڕخنە لە قورئان بگرم لە ئیسلام بگرم. ئەمانە ئەم جۆرە کەسانە ئیماندارن، خوددا پەرستن بۆ خۆیان بۆ دڵپاتی دوای کوتون شارەزانین، بەڵام لە کوی گشتی ئەو کۆمەلگایی کە بۆ خود دین ئەی بابە ڕێوەکو وەکو بنەمایەکی پەروەردەیی ئەبێتە سیستەم، ئەوە من پێم وایە پرسیارەکە بە جۆرێکی تر لێ بکەین بۆ ئەوی تێگەیشتنمان باش بێ. کۆمەڵی خەلیکی تلیاکێشانن، ئایا ئەوە ڕوایەتییان ڕوایەتی نییە من بچم پێیان بڵم کاکە تلیا خراپە نابێ بکێشرێ؟ ئەمە ئەرکێکی ئەخلاقی هەمومانە، ئێمە بەو کەسانە بڵین تلیاک مەکەشن، ئەمە نەخۆشی، ئەمە ڤایرۆساویە. ئێمە شتەکە دوو شێوەیە کاکمرە، ئەمەیان کاریگەری جەسەدی دروستەکە، پڵامەوەی کە کاریگەری فکری دروستەکە. نه ئەمە هاتووەتە ناو ژیانی خەڵکەوە کاکە سامان، هەر هیچ مەکە، هیچ مەکە لە ماڵی خۆتا دابنیشە، نەچتە دەرەوە تێکەڵی هیچ کەسێکی مسلمان نەکەی. ڕۆژانە پێنج جار گوێت لە هاواری ئەلله وەکبەر بانتەکا بۆ نوێش، دەخالەتکردنە لە ژیانی تۆ. ئەوڵام کەسانێکی جویان لێ بێ ئەڕوا کەسانێک شێ لە ماڵە ناڕوا سرنج بدا. ئەمی شار هەڵیگەڕینەوە بە شەوێکی تر کەسێک دێت ئێوێت تلیاکێشان بڵاو ئەبێتەوە بە ناو خەڵکە، یە بازرگانی پێوەکە بۆی تۆ فێربی بیگەژی باشە ئەتەیوا ئەبێت ئەبێ من بچم قسە بکەم و ئەبێ بچم پۆلیسی لێ ئاگادار بکەمەوە. باش من نەکەر ئەوەی بەرامبەر بچم ئامژگاری بکەم بەڵێم تلیا خراپە مەیکێشە، ئەبێ بچم پۆلیسی لێ ئاگادار بکەمەوە کە ئەمە ئەبێتە مایەی زیان بۆ خەڵکەکە. ئێستا ئێمە لە هەموو کۆمەلگای دینی ئیسلامیەکان بڕوانی نەخۆمان و بڕوانی نە کۆمەلگای پێشکەوتەکانی دیموکراتی بۆ نمونە ئەوروپا ڕۆژئاواییەکان، لە لای ئێمە هەمیشە خەیاڵمان لای منقیزە لای فریادە ڕەستیەکە کەسایەتیەک بێت، کاریزمایەک بێت لەم دۆخە ڕزگارمان بکە. ئەمە عقلێکی ئاینیانەمان پێداد کە بیر لە پێغممەران بکەینەوە، بیر لە کەسایەتەکانی دینەکان بکەینەوە. بەڵام لە ڕۆژ لە کۆمەلگای پێشکەوتەکانە هەمیشە ئەوان خەیاڵیان لە لای خودی خۆیانە، هەموو بۆ خۆیان، هەموو تاکێک لە کۆمەلگای ئەوروپی لە کۆمەلگای ڕۆژئاوای دیموکراتەکانە بۆ خۆیان خۆیان بە کەسایەتی یەکەم و کاریزما و سەرەکی دەزانن، هەموویان لە لای شوانۆش ئیشەکەن کارەکەن. لە لای ئێمە کەسی کاریزما تاکن کەسێکە، بەڵام لەوێ هەمووی خەڵکەکە کۆمەلگا کەسی کاریزمایە. لە لای ئێمە کەسە کاریزماکان مقدەسەکرێن، ئەپەرسترێن، دوایان ئەکەوین، وەکو مامۆسایەک لە بانخوازێک لە مزگۆتەکە دانیشتۆ لە سەری سەرەوە قسە ئەکات، هەمووی بێدەنگ باوەشی کردووە بە خۆیان دەمی نوقانوە. بەڵام قەشەیەکیش لە ناو کەنیسەگامانشتە بۆ کۆمەلگایکی مەسیحی لە مەسیحێتا من ئەڵبەتەن باوەڕم بە دائینی مەسیحیش نییە، بەڵام بە ویژدانەوە ئەڵێم ئینجیل کتێبێکی ئاسمانی نییە، ئەوان ئازادن.
خوشیاره کاملا بودی تو تنها یعنی فوکسکت لسر عین اسلامه دین کانی که بانمونه انجیل تورات یعنی بودی تو قصد لسر اینیه اگه قرار به تو مرخینه که عینی بی به هول دم به سه خالزور به کرتی ولامد بام من پسری زور کس برازی یکم خلا آسانه که اوه به همون کس بزنه وانیه من قسم من سه زور دین کان کردو من بخوام چه کتابم هی لسر دین کانی تر چوار کتاب کتاب چوار برگه برگه یکم عینی هندوسیه جینیه بودیه مسیحیه ورخ نشم گرتوا اما بخلق بزانه وزول لها ورکانیشم براسی و کاریان کردو دو همینیان بخوی اگر مسلمان شاره زای دینکی بیه شاره زای قرآنکی بیه که بشی لسطانه و توینه نیخن نوا اگر شاره زای ام پرسیاریان نأکد با نمونه لقرآن دانو سراو این الدین عند الله الى الاسلام دين لله الله لله خداي إسلام إسلاما كواتا تاك الدين أجر هبي معترف به لله أن يعني إسلامه إسلاما كواتا من رواياتي خم من درخنا للدين بقرم كواتا بل الدين إسلامي بقرم أوانة تر نسق بونوت ونماون سرباري هم أوانة شكاكا سامان سرنج بدأ كي لناوي إيما دا مسيحي هات بناوي مسيحيته بناوي يشك لآيات كان إنجيل وإيما قتل عام كا إيما أنفال كات بناوي آياتي إسلام هاتون إيمان أنفال كردوا بناوي سيجي لصورة كان إيمان أنفال كردوا ببيخ يكمل ياسا ورساي آيات كان هاتون حزبي بعث تعاملي لقل ملتي إيما كردوا بر رخنا لبودي بقرم بودي چي كردوا لمن من دوستی چی کرد ولی من جولکه چی کرد ولی من جولکه اصلا قصی قبول نیه ببیت جولکه لولاتی خویا دانش تو. اوی کاری گری لسه من درس کرد و دابو نرتی کمالعاتی با شواز یک درس کرد و خوی جیانی می جواز کرد و تندروستی می حتی قصی لسه تندروسته قصی لسه کورپلزانین هی قصی لسه درمان هی ل درمانی که کیمیایی و ایباد بو میزی حشتر کمال لمش تانه کاریگری اسلام نکومرگا کی من آهیا من حزن نکم لبرنامه کی بررسی آنها هندیک آیات خن مو هندیک وش خن مو که چه فضیحی کی ناوت ول ناو کومرگا کانی امدا اسلام کاریگری امبوی این ناچارین ایما ایش نک دجراتی اسلام کی نو کو خلق پیوای ایما هاتوین اسلام رونه کی نو تو هنی کس وای پیوای سکاتی با عین اسلام آکه یعنی نمونه کت بوی نم من لما آجوم لیبولوی جناب القصر لسكت ما مصايش عيني ل البته بآياته يعني تو الله خوا أفرمي أجل لسر أرزا أو نما من أو نهلم هم يبقى مجير أرز تجانا وسع تو كتن زجالة جاو كه مزخة كنجير زيو أو كه ندرو ويش لا مازونا قا أو بشيء أما تو لروزان سكوا تم أما بلي يا وكو سكاتي خلقوري أجري نه نه من باسم لو بوش شوية نا مسلمان كان باس يعني كردو من باسم لو آيات كدلت أم أو آوي آوي آس آوي خوارد نوية ما بس معن لآوي خوارد نوية لآيات كشا باس كراوا أجر روف شتا خوارو بناخي أرزا شتا خواري خواروا نك بير بيرنا زور قلتر كم أو أهينة تدروا من باسم لو كردو كأم جورة آيات بو زمان وزميني خوي جنجاوا من برنامه کم دور و درش دو ساعته اما نه تون تنها چند چرکی که آمار گرفت و بالام ایس لام زمان و زمینه بیست صدی بیست و بیست و یک ای ما اتوانین با بیری توازی بید با هر وسیله که تین تکنولوژی بیم آو بینی نداره و بالام آوان دن تو آمار جکل روزان سکه و تکنولوژی آن پیش کوت و وجه نه تنها قسم ل لواک کمالک آیت هنر ناو قرآن دا اما ابيد وكو برهمي كي زمان و زميني خوي تماشا بكين بيجرينو بو زمان و زميني خوي تكلي نكن نجاني استماندا هيچيتر باش همي بو چوني جناب بزانم لسر گروپ و حزب اسلامي كان كاريگريان لسر كومالگا يا بونيان تا چن پيويستا بو كومالگا سيتو چه لسر يا اویکه اجوزریت لناو کمالگی ایمدا خوزگهر احزاب اسلامی کامبن اگر چی آوان برو توانه و دچن برو پجی خسنشن براستی آوان نبون که او خالک مسلمانان چاوری لیکردن بلا من پیام واد جگل اویکه اگر چی آوان جبتی نوا
هر دوری که ایجابی نبودی رخراوی اسلامی لناو کمالگای امدا به دوری ایجابی نجیردره اما کیشی هر سرکیمان لسیستمی پروردایه لسیستمی پروردمانا باز لوکراو ببردوامی کسانی تون رو درست کرد ببردوامی عقلی رخراو بونی اسلامی درست کرد اما خطره که ایم ترسناک یک همان لودایه ترسناک یک همان لودایه نیه گروپ یک بناوی جوره و که هر همیان با یک سچاو اگر رینوا دین خوی بنماینده دینی راسقینی اسلام دزانن که شمان لودایه نیه جی مشتمر را جی من ملانه جی نمانی تو چه بشایسته شایسته زانی که رابرایتی روتی عید اسلامی بکرد نکمن بو خویان آینی اسلام هیچ ولایتیک نبود تمثیل اسلام که هیچ کمالگایک نبود هیچ رخراویک نبود هیچ زنا مفسیریک نبود و هیچ کسی که جنی توانی بیته و تویجی اسلام آینی اسلام امش پرزیه ابی همومن برونی ببینیم و 1400 سال وابوا 1400 سال خلیفه کان یک لدوا یک تریان کشتو برکر دوا د صلاتی کاتک د صلاتی راشدین نامینه د صلاتی اموی بزوری زبرو زنگ درو سبب خلافت راشدینا ک کاتک د صلاتی عباسی دتا اراو بس زبری هیس د صلاتی اموی داش اتوینتو کاتک عثمانی د بزبری هیس د صدس د صلاتی عباسی چه زانه قصی ورجی را ولنا و اسلام قرآن هزاره ها تفسیری هست قصی که ور بگیری نازنین چندین اسباب نزول هست قصی که ور بگیری نازنین چندین کمالگا اسلامی 1400 سال اسلام نیتوانی و وینی کی جوانی میجوی خویم نشان ده چل ری دولت او چل ری دسالات او چل ری دقا او چل ری ممارسی یاسا کانو شرعت کانی خویه او چل ری کمالگا او چل ری کلتور او چل ری پیوند کمالیت کانه او با زود جارو پیوند او پیوند یک کمالیت یا تندروستی یا خود صرف کمالیتی که باز سکه بتعبتی اگر لناو ملتی کرد باز کین میجوی که اگر لناو با این اسلام که لناو خزانه که خزانه بجوانتیش یو پرورده کری پیوندین یوان باوکو مندال هر وها پیوندین یوان دو دراوسه که دو جیران که پیوندی که تن درسته یعنی زود جر اگوتره با مساین یعنی براورده کن با اولاتانی اوروپی که ام پیوندیان نیه اوان لیکا وشاونه توا اما این اسلام ها تو اما این رخستو تو ایتر لما جوانتر و پاکتر یعنی کمالگات چی اوه؟ ده. جا اما هر قصه که اکسامان جان ابی او پیم بله با کامه آیتکا و کامه دقاکا اما لسر قصه کردن لسر راگیاندن ایشان کردوا مزگوتیان هیا، رادویان هیا، کانالی تلفیزونیان هیا توانیوانا ام قصانه بکنه واقعی که گوای اما لإسلام دا هیا بلام لناو دقی اسلام داشتیوانی من نمبیستو براستی کمالک شتی زور جوانی هبون لمیجوی پیش اسلامه اسلامه تو حرامی کردوا بون منت تبنی منالی که داماو هجار برسی رش و رود بیا کسولانا کسی که حالی بگری توا بیکا منالی خوی و بر راستیش بر برو ناوکی بیک خوی بکا باو کی لری رسمی و اصاو بیکا منالی خوی بود چندین نمونه معنی لحرمی کردوسانا که منال تبنی کراو یعنی گوره کراو ویست قصه که زو زو جوانا اما وجدانی خلقه، اما اخلاق خلقه که خویه، خویه خانه. بلام لعین اسلام، اما حرامه. و نابه کز منالی کز تبنی بکنه. بچه نصه کنی؟ اگر براسید آخر نصه کشر با بلیم رنگ برنامه که او نبیه. بلام اما پیوندی با یکی اگل من دال تبنی کنی خودی پیانبری اسلام او هیا. زید یکی اگل من دال تبنی کنی خویی. و با کره خوی زنی وا و خوچون ایم با این با اچین نفوس با رسمی امنالا اکین امنالی خومن اویش گرایوا للاعان کسایت کانو خلقو ارستورقات کانو پیاوناو دارو دستلا درکانی اوی گرایوا هایی کردو ام کس منالی منو کره منا میراتم دگرم میراتی دگرم بلام دواتر رشگاریک دیتا پیش تو کارش شتگ رو آدات لبینی خزانه که حوصله کی زیت
ولگل خودی پیامبری اسلام یکتری ابینن جورک لجوره کان خوشویسی آن اکیو تبین و ناچار دید بدقی کی اینی بدقی لیک لسور آیات کل سورتی احزاب دایا دلیت ای محمد تو او کره کریتونیا تو بدم کرد و تب کری خود و تبنی ل اسلام دارم شوی حرام ابی و جنکی ایش کبوکد بوا ل استو جنی خوته ام ل آسمان و ل تومان مارا بریوا ام قصه زور حالا گری من ل بر رزو اوی کمال خلقی کردستان من ل برنامه ترم هیا اتوانن به درود رجی بسی کن و حزن کن برنامه کی تو تشنج درست کرد ناش من ناقلایی و بلام بم آیتا تبني لإسلام ده حرام كراوة أجر بان خوازك كساياتيك بيوايا تبني راستقينا نك من منالي بينا بخيويكم أولا أمنالا أكم بناي منالي راستقيني خوم وبن بن رسمي نفوسي أكم بناي خوم وميراتم بقرم ميراتي بقرم أجر بان خوازك بيوايكي آييني بيوايا أمل لإسلام حرام نكراوة بابي لقى منا قفتو قوكي يعني تولي اشتوانيا حرام كرا زور باشا عندي رود اسلامي ببورة بابي نوسر اصل اوي كيسا امرو لنا كردستانا خلق منال هال ايرو تباني دكات اي كات منالي خوي قوشي اوي اخلاقي خويتي وجداني خويتي بلام لروي ياساي شو يعني كيشيني لروي ياساي شو هاري بيمو ابي كيشيكني نا أخي براسي منطقينية ومنالي كري ومنالي خوتو يا ساليت قبولنكا أو أم آياتانا من ما بسم أوي كماليك لزور الآيات مان هن أبي بيان يرينو بو زمان وزميني خويا نابي بو إسمان مني شاو ويستمو بلم يعني رنگ إستا لم زمان إستا أو جبجة نكري عندي روتا إسلامي كان شون دابيني تو عندي روتا إسلامي كان زور بخرابي يما أبي لأوروبا وتماشي لاي خمام كين سرنج بدأ أو كاتاني كشورشي روشنغري لفرنسا دروس تبيت وآيين لدولة جيا أكريتوا قناغيك كآيين هبوا آيين لدى صلاة أبوا كشورش دروس تبيت أم آيين دور أخريتوا بدري جاي أو صالاني تركهاتون وقيشتون هتا إستا آيين هولي داو بقرتوا بدى صلاة إستا لو تشن صالي بيشتوا وينيك دروز بو لنا أوروبا دا كآين أيبتنا دا صلاة دو بوشاي دركوت بوشاي يكميان أوان بو دركوتو لك لناو ديمقراطية دا بوشاي هي بوشاي كش أوي چون دكري روتي تنرو ما في بيا بدريت ديمقراطي بقوزيتو بخوي بو أيبتنا دا صلاتو ولناو دا صلاتي شا ديكتاتوريتي خوي تنريو خوي بچسبينه اما بوشایی بوله ناو دیموکراتی دا قصه زوری لسر کراوا و ناش زانن چون چاره سریب کن بلام به پی ولاتا کن دستور کن جاوازی هی دستوری جمهوری فرانسا هاد رو بری اما بوا چون که من بعی دروز بونی دولتی علمانی لفرانسا و سر حالا داد دا این دولت جا اکرتوا ام دستور جمهوری که جاری که تر دا رجیرتوا دیت زور بر راشکاوانا زور با آزایی بیارانا روبروی او ابیتوا علی تمروی دینی ابی بوسته من حزکم شتکه بو خلکی کردستانی باس بکم من وکو اندامی لجنه کرب جراوم لفرانسا داشا ام لجنه دروز بوا البته من اندامم یعنی اندام کان زورین حزناکم باسی اوانو بکم اما جب هر کسی که تمرو هر کسی بین فرانسه که اما تمروا پیشی بان خوازی لی اسن و دوری دخن و لمزگوت شونه کن هر مزگوت یک بزنین تا رادیک گمانی اویلی یک خلقی تمروی تیا دروز ببه هیچ گمانی که لسر نیه بلام ابیت اما با زورینه که رها دن او قناعت ما نبه او مزگوت دا اخن هتاكو ايو استك بيكو يا مقصد كاين حفتا و سي مزغو لنا فرنسا تاع داخله بوشي لبر اوي غماني تون روي و كساني تيان بالوردي تون روي باش اسنا كير عيني اسلام مسلمانان لجيان روج برو لالكشانا يعني ما هو كاركي شي نا او الديموغرافيا كاكا سامان مساله
ئەوەنی خەڵک ببێتە مسلمان. من خێزانم خۆم و هاوسرم ئەچین بۆ وڵاتی ئەوروپا دوای ده ساڵ پێنج مناڵمان هەیە. تۆ پێم بڵێ ئمە مسلمانان زیای کردووە نا ئێمە دیموگرافیایی مسلمانان زیامان سۆ جا بڵاو شەکرێتۆ کەسانێک کە لەسەر دینیکەن بڕە بە دینی ئیسلامێنن مسلمان دەبن ئەنی کەسانی دیاریش هەیە ئەوە زۆر ڕاستە بەڵام لە بەرامبەریشدا تا یەکێک ئەبێتە مسلمان بە سەدان کەس لە ئیسلام هەڵەگەڕێتەوە ئەگەر تەماشای هەر ڕووکەش زیاتر ناواز لە بەڵام ناوێرە ناشخایەکان ئافەرم ئەو ترسود لە ڕاوکێیەی کە هەیەە خەڵک لە ئیسلام ئەو وازی لێبێنە بڕۆ بە ڕووکش تەماشای خەڵککە کێ مسلمانە بڕۆ ئەو جادانین لە سلێمانیم ئێواران پیاسم تیا کردو بە سیارەیەک و لە قرا ئەو جادانە ئەمە موسیارەیە وەستاوە چی دەکەن کێ مسلمانە بە ئەو هەموو جیهانی عەرەبی بڕۆ تەماشا بکە ژیان چۆن ئاسوودەیە خانمان چۆن پۆشتن لە دەرەوە چی پۆشتن ممارەسی چی دەکەن نیوەی ژنانی ئەو کاتی خۆی نیوەی کۆمەلگای ژنان کە پریتین لە خانمان لە ماڵ و زیندانی کراون ئێستا لەو نیوەیە نیوەی زیاتر هاتووتە دەرەوە و لە کایەکانی ژیانە بەشدارە خۆمە مسلمان ئیسلام قوبولی ناکەبێت لە ماڵەوە بێ یان بۆ ماڵی باوکی یا بۆ قەبرەکەی نابێت لە ماڵ بێتە دەرەوە ئێستا ئەمە ئەمە ڕەتکردنەوەی دینە هەر بوو کەشەکەی پێمان ئەڵێ کە بەشی هەرە زۆرینەی کۆمەلگە ئیسلامیەکان جگەل لەبارە دەرونیەکەی هەمیان وازیانە دین هێناوە باشە ئیسلام لەکوێ ئەلمانەت و دیموکراتیدایە بارودۆخی ئیسلام لە ئەوروپا چۆن دەبین هەر زۆر زۆر بە خراپی ڕۆشتووە یەکێک لە کارەساتە هەرە گەورە دوو کارەساتی ڕووی داوە لە ناو یەکێ لە ناو خودی ئەوروپایەکیان لە ناو خودی ئەم عێراقی خۆمانە لە کوردستانە ڕوویدا ئەوەی کە لە ئەوروپا ڕوویدا کاریکاتێرەکانی پەیامبەری ئیسلام بوون بەڵام هەموویان لەسەر ئەوە هاوڕا بوون مسلمانەکان کە ئەمە سوکایەتیە بە پەیامبەرەکەیان دەکرێت ئەگەر چی فەڕەنسا قسەی لەسەر ئەوە بوو هەتا تەنانەت هەموو ئەوروپاش کە دەکرێت ئێمە بۆ هۆکارەکانی دروستبوونی ئەم کاریکاتێرە بگەڕێنەوە بۆچی ئەم کاریکاتێرە دروستکرا بەڵام لەبەر بارودۆخی و ڕێزگرتن لە دەرونی ئیمانی مسلمانان وڵاتان لەوێ چ لە ڕووی ئەلامیشۆ گرنگیان بم بابەتە نەدا پشتگویان خستن بەڵام لە ساڵی پاردا جارێکی تر ئەمە ڕوویدایەوە چۆن ڕوویدایەوە لە یادی تیرۆرکردنی هەم کاریکاتێرەکە و تیرۆرکردنی ئەوانەی کە دەستیان هەبووە لە ئەلبەتە بەشی زۆریانەکەمیان کە لە کاریکاتێرەکە هاتن بڕیاریاندا ساڵانە یادی ئەم کارە ساتە بکەنەوە خۆ پێیان وایە ئەمە لەگەر ڕوتی دیموکراتی و ئازادیە ناگونجێ مامۆستایە کەڵەسێت لە قوتابخانەیەەکە لەگەڵ قوتابیەکانە دانیشێت ئەڵێ ئێمە ئەمڕۆ بەپێی مەنهەجی ئێمە قسەمانە سەر ئازادی ڕادەبڕینە و بەپێی ئەم یادەش ئەمڕۆ قسە لەسەر ئەم کاریکاتێرە ناکەین بۆیە من ئێستا ئەم کاریکاتێرانە ئەم یۆنانە پیشانی ئێوە ئەدەم ئەگەر لە ناوتانە مسلمانێکەیە یان خۆ کەسێکەیە ئەمە پێی ناڕەحەتە بێ ئەتوانێت ئازادە بۆ ماوەیەکی کاتی بچێتە دەرەوە من نوێنەکان نیشانی ئەوانی تر بەم و دوایی بێتەوە ژوور بۆ خۆمان گفتوگۆ لەسەر ئەم مەنهەجە بکەین لەسەر ئەم هاڵوێسە چەند پەروەردەیە چەند زانستیە و مامۆسا هەستاوە بە ئەرکی پەروەردەیی خۆی هەستان مامۆساکەیان سەرڕی ئەمە تەوژنی زلەیەکی باشی لە دەسەڵاتی ئەقلی ئەلمانی فەڕەنسیدا کە ئیتر با بەسبێت ئەمە ڕوبەڕووی وەستانەوە ئێستا فەڕەنسا ئەتوانم بڵێم ئاهوەنترین ئارامترین وڵاتە لە هەموو جیهانە بۆ ئازادی ڕادەبڕین و بۆ نەمانی تونڕەوی ئیسلامی لە بەرامبەردا ئەوەی کە زیاتر خەڵکی جیهانی تووشی شۆ کرد و جیهانی هاندا کە بە چاوێکی ترەوە بڕواننە ئەو ئیسلامی کە پێیان وایە ئاشتی خوازە مرۆڤ دۆستە کاراساتەکەی شنگال بوو لە شنگالە بە ناوی ئیسلامەوە قتل و عامی پیاوەکان کرا بەستکار مەریوان ئەخر قسەکە شبیر نەچیانی زۆربەی ئەوانەی کە لە ناو ڕۆتی ئیسلامیە کارەکەن و بە تایبەتی بڵێن هەریەکێک لەوانە ماوس عەبدولەتیف یعنی ئەڵێ ئەمانە مسلمان نین لە دینی ئیسلام ئەمن نییە یعنی جا ئاکرێتەوە بێ بە دوو بە دوو بەرە بەرەیەکە کەم تون دوو توژیە و ئەمانەی پێ حەڵاڵە بە نەسی ئاەتی قورئانی شامە جێبەجێ بەرەیەکە پێی وایە ئەمە بۆ ناشینکردنی دینی ئیسلامە ئاینی ئیسلامە
بو ولام دانوی همو برزکانو بتابتی دکتر عبداللطیفیش من کاتی خوی لسر او بابتا بیدوی هیترم لسالی 2015 و 2016 داوام لدکتر عبداللطیف کرد لسر ام بابتا من او دی بیت بکن من بیستم که او وطویتی اما پیوندی با اسلامونیه منش پیام وتم فرما من با آیات کانی قرآن اما دست المیانم فرمو تو ولام برام او کاتش او دی بیتی لگل من نکرد اما یکم جاری نیه که پاشخ شکا دو جاری تر پاشخ شی کردو که سامن اگر بون من قرآن اک بده با من لگل سی من دالا ولی ام سی من دالا با بخیو که باش لگل ربون دا یکی کان بشوی پرورده آنکم یکی کان کسی چی آرام بخشش بو خلق نورانی روخوش دلخوش کسی کی با ادب کسی کی همن کسی کی ساده یعنی هاوکاری یعنی خوشویستی لناو ام کسی دا درنگی دابیتا و هیچ گمان اگ ناکید که شتی که تری لابه و مطمئنی تواوی خودی و جانی پیه بخشی یکی که تری شان دا بشویک پرورده اکم که حاقت رقاوی قاتل و حچی جانی رقو حقدو جاني طوال سن نواهي لنا أم إنسانا بيت وإن شعر بنوسيتو إنسانوكو برغ سر ببره يشتكي بخيال عنا يتقتلو عامكا وكل لقل أي بيني خويني ليه شوري سهميني شو يعني دوابه بروردا أكم بروش لقل كسي نورانيكو آرامكو سادو دلخوشكا بقرت مكياجي إسلام كات اسلام جوانا اسلام جان بخشا اسلام اشتيا وشويش لقل كسي تون روا جان بكا وبي وابيت كا خلق اوانيك رخناغرن اوانيك يمنا ومنا ازادي برش خوينا ونا نا ازادي وبي وابي كا وجان هي بشو اوان تيرور بكا او كسانيك دالين هندك نموند بوینه تو ول اسلاما اما هیو اما آشتیا. تنی تو توی هم کسانه هم یه شیتو صار یک رگا. ویسم او بلم. کسانی کن پیتالین اهم آیات اهم ام دقتشان جوان راست که او دقه هی. دقمان هی ل آیات قرآن علی بلگل باوکتان دایک باوکتان چاق بن ببزی بن هاو کار بن آوانه آوانه راست که هی. بلام دقی شیا قسل سس برینو کشتنو تیرو کردن دکات. دقمان هی قسل سس قتل عامکه. قتل عام دقمان هي قسلة سر جينوسايدي بشركة أما أنا حمل لنا يعني تو تيك هاك مريم بلي أجر بودي وجوانا إسلام ممارسة كتوش كشت لقلينية لقى خدي عينك كيش من نيم كيشش إسلام خويتي كناتو أنا ريفورم لنا أخويا بكا أجر إيه ما هم مسلمانان هول بدن مغرب بونا من مغرب هذا كم هو رنك أم اسم زانياري إلهم بلاين زورك سوا ناموبي للمغرب دا قرآن كي ترحي للمغرب ليبيا وبشكي زوري للجزائر قرآن كي ترحي كأمان بيلين خن وجاوازا كان قراءات لقراءات السبعة وهاتوا أوان هم قرآن كي تريان هي وهم بشكي زوري أو ياسا ورساني كالقناغي مدينة دا هاتون نسراونتوا لوی پکیان خستون جبجه ناکره ناخن رین بازیان ناکره بوی ابینین سر لولاتی که کو مغربا سرباری اوی که ولاتی که دینیا زور ویرانه بلام اگر اچی تناو کمولگا که ابینی کمولگا یکی کراوا و کلتوری که تیکلا لگل اوروپایا هیا با پوشاک و کوچون خومن با شارستانت با بینا پیشکوتوین با سیاره پیشکوتوین با شقام کان من پوشاک من پیشکوتین بلام لری بیرو معرفه و خن و زن و سزانیاری و بر راستی زوزور کمالگای امال دعا ویا لما غریبا با پیشوانه ویا لری پوشاک و دیمن و شارستانیت و زور دعا کوتون بلام لری فکر و معرفه و بر راستی کمالگای که پیشکوتون پیوندی چونه لگر رخراوی دابران که رزمالا وقتی اصلا پرشتی که کوانش بلین رخراوی کن زیادر لروی رخنه آینی و دین یو قصه کن البته من لسرتاج دا تیبینیم بران بریان هبوا بوی نمبو متا اندامی کی سرکی لناویانا بلام همیشه خوم با لیان گریان ازانم دست خوشیان لیکم بلام اگر چی لروی رسمیاتو من اندام نیم
و اندامی لقی کیتر و لگر کمالک لحوری برزی ترمان لالمانیا شوازه کیتر لدابران آبین بریوام لگر آواش براسی دابران بو ایم بو تکیشه آویکل لکردستان ده هی ل باشوری کردستان زوریک ل لو رخنو لو شوازانی ک آوان لگر اسلام عینه کن بونمونه آوان لای آوان قصة كردن لسر خدا لسر قرآن لسر محمد هيري سورة إلهي إما هيري سورة يعني أما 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 جوهري بابتك إما جاك عتو يكيك لك شكاني تر أويك زور كسيك بيواي إما دابرانين يعني دابران إيمين وبيوين ديما بيكو أمام بس نوا يكيك لك شهر خرابة كان أويك يوجد زوز خرابة خودي شخصيتي كملا باختياره كاك ملا باختيار لخلك وايا كهو كاري إما أكا إماش كيشي سريكي من أويا أو نك كيشمان أو نيك هو كاري من ناكا كيشمان أويا كخلق وأزاني هو كاري من أكا لكاتيكا بو خوشي رايقي عندوا وإماش چندين جار ومن اللي رشو دوباري كمو نكاك باختيار هیچ کسیک جگل لهاوری خومنه ناو خومنه محبت و دلسوزی بوی که گنونین تو سفر یکیت هاو کاری که مادی پیب دین با او کور با او شد ها او صد دولار بیا با تیاره کد جگل لم جورشتانه هیچ رخراویک هیچ حزبیک هیچ دستالاتیک لناوی کردستان لدروی کردستان هاو کاری ایمیان نکردوه ربا او رون بیت خلق او قسانه با بالدوای ایما اخن سور بزنن همومان جو همومان او کارانه کن جهودی خوانه اوستوی دوی که هی من ای بینن ل او برنامه نی تیاب یا شرشکم همی ل دو متر چوار وشایه و من تصویرم کردوه بلاوم کردوه تو تنان روزنامه کانی نرویج تلویزیون کانی نرویج مقابله ان کردوم سود که این نشان داوم بلام بداخوا چونکه مسلمانان مزگوت یعنی هی کانال یعنی هی پیجی صدان و هزاران پیجی نای بنای خوازرا ولا ترکملات کانه هی یعنی او انتوانی و انا سرکوتوبن ام لسر ام درو بختان و چوا شکرانی بو ایمان دوس کدو دنا من دنیا تا انا کما و کو رسمیات جکل و کو جوری گلا جورکان ها فکریک مان لنزیک هی نک همشتکی بلام دور و نزیک پیوندی من به کونیا و آوان ریخوان و یه مجری خونه. زو باشم. اول لب پرسم تو ل مواقع ل شاری سلیمانی گرایت ها تو هنیو تا با آزادی پیاسیک بناو شقامی مولوی شقامی پیرمیت ناو بازاراب کی؟ ام قصه تو قصه کی دکتر عبداللطیف هم دینه تو خیال لایبی که او توی تو اون دقیق زونی نتوانی با آزادی پیاسه بکید و نتوانی چی تو شارکی حالا بجب گری باش جامن پیشتریش بویم پیاندو ایسش ایلی موا او قیق زونی ایمن نیا که سامان ایمه کس من نکشتوا مالی کس من دایی دزی من لکز نکردو دز ریجی سیکسی من نکردو تسر کس هیچ من نکردو کس من تقینو یک من نکردو من رخ نگرین او دلیل لسر اوی که مسلمانان و اگر اسلام و او خطابی دوای کوتون دلیل بو اوی که اوان که الان ایما اینه که آشتی پرور و باور من با پیک و جان هی او نقصی اوان در خاط که من ناویرم لگل ام مسلمان آشتی خوازا لناو ام مسلمان آشتی خوازا نا لو جاده ملویا پیاسی بکم و ناویرم بچم ناو حلب جو شاری خوم بیری اوی کم کلاو رخاوکانی ببینم لسر مسلمان خوی مسلمانی آشتی خواست خوی نورم با آزادی بگرم کاتی خوی من پیش مرگایتیم بیر که هزار بخش نیه با تو اما گمانی تیانی یا بلا وجدانم مرتاح آسوده یا که سامان یا من کات من نویسم نمونه باز کنم پیش مرگا بوین کاتی خوی که احاتی نو با نو شار اون پیش مرگا لیان پرسا اختفا بوین نمالکانا لصتا نوتو نوی او خلکه او آنی که املیان اترسانو اخباری بکن کمبلگاگی خوما بو از امنو استخبارات کن نبو حس مانا کد اگر یکی اما ببینه ایتر تواو اما دزگی کراوین استش اما تار راده یک بلان خوشبختانه تار راده یک اما قناقی که ترسی زور من تی پراندوه براستی لحنج شو نکر درکوم او خلکه برو پیرم دین قسم نگلا اکان
وێنم لەگەڵ ئەگرێن دنیای شاگشکە ئەبم زۆر زۆرم پێخۆشە کەسانێک کە کاتی خۆیان لەم خۆپێشاندانەکان لە دژی من بەشداریان کردووە پێم ئەڵێڵێ کاک مەریوان ئەو ساڵانە تۆم ببینیە گۆشا و گۆشت سەرم دەبڕیت بەڵام ئێستا ئەزانم کە تۆ کێی تۆ چیت حەز ناکەم زۆر مەتحی کردم نامەوێ بیڵێم ماچم دەکات ئەوە بۆی ئێمە بەڕاستی گۆڕانکارێکی زۆر دری بنەڕەتی دروست بووە بەڵام هەر ماومانە چالاکی زیاترمان پێویستە یانی ئێستا تۆ چێژت لە هاتنەوەکەر نەبینیوە بتوانی بگەڕی باسوودەی بازارکەی لەگە هاوڕێکانت کۆڤیدەوە بەداخەوە لە ترسی ئاشتی ئاینی ئیسلام ئاینی ئیسلامی ئاشتی خواز و موسڵمانانی ئاشتی پەروەر نەخێ چێژم لە نیشتیمانەکەی خۆم نەبینیوە چاونێکە بێنەگەڕایتێتەوە یانی ئەمە تەقریبەن نزیکەی مانگەکە نانا ئافو یانی مە بەسمێ ئەمە چەندێک بوو نەگەڕابوویتەوە بۆ هەرێمی کوردستان بڵێ لە ماوەی چواردە ساڵە ئەمە سێم جارمە بگەڕێمەوە هەر سێ جارەکە یەکەم جاریان زۆر ترسام دووەم جاریان کەمتر ئێستا کەمتر کەمتر ئەبینم بەڕاستی گۆڕانکاری دروست بووە تەنانە گەنجەکان بۆ خۆشیان ئەوانەی کە ژینگەی دینیان هەیە لە ناو مزگەوتەکانە پەروەردە ئەکرێن ئەوانەنا بەڵام بە شێوەیەکی گشتی ئێستا بۆ نمونە ئەم شەوشتەری ساڵ لە کوردستان بووم ئیتر سەری ساڵ هیچ پەیوەندێکی بە ئیسلامەوە نیە و لە ناو ئیسلامە حرامە بەڵام هەموو خەڵکەکە لە دەرەوە بوو ئەمە دڵخۆشکەرەیە بەڕاستی سوپاسی جەناب تەکەم لە کاتم گرتی سپاس بۆ دەرفەتە هیوادارم توانی بێتمانەوەی کە ویستومانە بیڵێن وتی بێتمان ئەگەر تۆش قسەیەکردنەوە بێ سوپاس دەکەین زۆر سپاس کاک سامان بۆ تۆ و بۆ ئەوانەی لە پشکامێرەوە وەستاون و هاوڕێیان و تۆڕی میدیایی ئێستا دەستخۆشیتان لێکم کاری بێرتان کردووە ئەوەتان لێ چاوەڕوانەکەرە کە لەگەڵ منە چاوپێکوتن کەن جارەتێکی سوپاس زۆر سپاس تا بەرنامەیەکە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ